ئەبێ ڕۆژی دوو ڕۆژیش کە دوو ڕۆژ دانێ بۆ بانزین، بۆ سەرێ بانزین. بەهۆی بەنزینی خراپەوە لێرەدا پەکی کەوتووە و لێیان ڕایانگرتووە. ئەمە سەرەی بەنزینی 750 دیناریە لە شاری سلێمانی، ئەمەی کە ئەیبینن تا ئەو سەریە و سەرسەرە گیرا و دوایەوە چۆتەوە بۆ ناوەوە. ئەمە لە دوێنێشەوە هاوڵاتیان سەرەیان گرتووە بۆی کە بەنزینی پاڵپشتیکراو 750 وەربگرن. ئەمە یەکێکە لە بەنزینخانەکانی کە هاوڵاتیان وەستاون تاوەکو بەنزین 750 دیناری وەربگرن. ئیتر جۆرەها ئۆتۆمبیلی تێدایە. ئەلێرەیە ئەم ئۆتۆمبیلی لێ وەک باس دەکرێ کە خاوەنەکەی بەجێ یەشۆ لێرەیە، بەهۆی بەنزینی خراپەوە لێرەدا پەکی کەوتوو لێ ڕایان گرتووە. بەنزینی حکومی لێ دابەش دەکرێ، ژمارەیەکی زۆر لە هاوڵاتی وەستاوە. مامە گیان سڵاوت لێ بێ، لە کاتژمێر چەنەوە لێرەی؟ لە 8:20 دەقەوە. لە 8:20 دەقەوە. بەڵێ. ئەوە دەشلەیەوە. ئارە وەڵا. ناڕەحەت نییە؟ چۆن ناڕەحەت نییە بارە وەڵا. باشە گرانی نرخی بەنزین کاریگەری لەسەر کار و کەسابەتی تۆ دروست کردووە؟ زۆریش. بۆ نەجارا گە بارێکە بە 15,000 بگواستایەتەوە، سە بە چەندێک گوێزیتەوە؟ هەر بۆ پارێ بۆ سعرێ. ئەمە بۆ تۆ دەرێنێ؟ ناوەڵا دەری نایانێ، ئەبێ ڕۆژی دوو ڕۆژیش کە دوو ڕۆژ دانێ بۆ بانزین، بۆ سەرێ بانزین. ئەی ئەمڕۆ تۆ بێ بەم شێوەیە بی؟ بەڵێ. دەستەکانێ خۆش بێ، سپاسەکەم. بەڵێ ئەوەی کە هەیە ئەو زۆرینەی ئەو ئۆتۆمبێلانەی کە لەم سەرەیە ئەوەستن ئەو ئۆتۆمبێلانەن کە بۆ کەسابەت بەکارێ، وەکو تەکسیە، پیکابە، ئەو جۆرە ئۆتۆمبێلانەی کە کەسابەتێکی پێواکرێ. بۆیە ئەمە یەکێکە لەو بەنزیخانانە، ئەمە کاریگەری لەسەر نرخی کار و کەسابەتی ئەوانیش دروست کردووە. بۆیە بەردەوام با نازانم ئەمە ڕوا ناڕوا چاکا بەخێبی. ئەمە وای کردووە کاریگەری لەسەر نرخی تەکسی، پیکاپ سەرجەمیان دروست کردووە. سڵاو لێ براگیان، چۆنی؟ بڕۆ فریا بکەوی. بۆیە بەردەوام گلەی لە نرخی بەنزین ئەکرێ. هاوڵاتیان ئەیانەوێ بەنزینە بە هەرزان دەست بکەوێ، بەڵام هەندێک ئیشان باس لەوەکەن کە ئەو بەنزینەی دابەش ئەکرێت کە کوالێتەکەی هەندێک جار باش نییە، بۆیە گرفت لە جۆری بەنزینەکەشا هەیە. هاوکات هاوڵاتیەکی زۆریش لە سەرەکەیا وەستاون. ئەمە دیمەنەکانی ئێستا یەکێکە لەو بەنزیخانانەی کە بەنزینی 750 دیناری تیادا دابەش دەکرێت کە لەبەر ئەو گەرمایە دەبێت چەند کاژمێرێکی زۆر ئۆتۆمبیلەکان بوەستن تاوەکو دەگەن بەوەی کە بگەنە بەردەمی پەمپی بەنزینەکە. کاتێک گەیتە بەردەمی پەمپی بەنزینەکەەوە زانی خەڵاتەکە بردەوە. سڵاو لێ بێ. سلام علیکم. دوای چەند کاژمێر بەنزینە دەستکەوت؟ وەڵایی من ئەوەی ڕاستی بێ تۆزە درەنگ هاتم، سەرم دانابوو. سەرەو دانابوو؟ بەڵێ سەرم دانابوو. چی دانابوو لە بری خۆ؟ وەڵایی برادەرێکم لێرە بوو سەرەی بۆ گرتبوو. جا دەنگەدەنگ دروست نابێ؟ وەڵایی دەنگەدەنگ دروست نابێ ئەگەر پێیان بڵێی پێشتر بۆ سارای نوتبووتی برادەرێکم ئیشێکی بووە و دوای یەت، ئیتر جا هاتم بەنزینم وەرگرت. خۆ بە فێنکی هاتی؟ ها؟ خۆ بە فێنکی هاتی؟ فێنکی چی وەڵا گەرم بوو. گەرم بوو. بەڵێ. زۆر پڕە کرد؟ بەڵێ پڕم کرد. یاخوا لەشە ساغ بێ و دەستەکانە خۆش بێ. گرانی نرخی بەنزین ئەمە کاریگەری دروست کردووە لەسەر کە نەتوانێت ئۆتۆمبێل زۆر بەکاربێنی؟ وەڵا ئەرە وەڵا زۆر زۆر کاریگەری دروست کردووە، زۆر زۆریش بەڕاستی. خەڵک پارەی پێ نییە، خەڵک ئیش نییە، خەڵک معاش نییە، هیچ نییە، چۆن کاریگەری دروست نابێت؟ دەستەکانە خۆش بێ. بەڵێ ئەوەی کە بینیتان، ئەوەی کە بینەمە سەری دوور و درێژی بەنزینی 750 دینار بۆی گرانی بەنزینەوە خواست لەسەر ئەم بەنزینە دروست بووە. بۆیە هاوڵاتی زۆر لە شەوە سەراگرن و لە بەردەمی بەنزینخانەکانە ئەوەستن.